مامۆستا لەم ماوانەیە گرتە ڤیدیۆیەکت بڵاو بۆتەوە کاڵەی ڕام بەرامبەر کۆمەڵە شت گۆڕاوە و کۆمەڵە شتا غەڵەت بووم هەتا نمونە لەسەر ئافرەتێک گەێنیتەوە کە سفر بوو هاتۆتە لای بەڕێزت ئەمەی وڵات پێم بڵێ ڕات بەرامبەر چی گۆڕاوە ئەو شتانی کە حکومت لەسەری داوە سەر پێش هەموو شتێ لە ئەحکامە ڕامان ثابتە یەعنی گۆڕانکاری بەسەرا نەهاتوە الحمدللە لە ئیعتیقاد و بیروباوەڕا ڕامان سابتە گۆڕانکاری بەسەرا نەهاتوە بەڵام لە گەیاندنی ئەحکامە کەموکڕیمان زۆر بوو من وتارێکم هەیە ئەلەویایە کە زۆرترین شکات و کێشم لەسەر بۆ دروست بوو لەسەری باسی ئەو ئافرەتانەکەم کە بۆن لە خۆیان هەیەن زیناکارن فەرموودەکە هەیە و سەحیحە و دروستە بەڵام لەویایە فەرموودەی کەمان هەیە کە بۆن هەیە بۆ ئافرەت دروستە بەکاری بێنێ ئێستاش هەر هەمان ڕات هەیە وەکو پێشوو هەر هەمان ڕام هەیە بەڵام بۆنی ئافرەتان جیاوازە من لەویایە بۆ نایڵێم ئەبوایە بموتایە ئەگەر من ئەمەوێ ئەو بابەتە بە ڕوونی بگەیەنم بە خەڵک بۆیە لەویایە ئیتر بەهۆی کەمی عیلمەوە بووە بەهۆی هەڵچوون و عەسەبیەتەوە بووە بەهۆی زەفەری شەیتانەوە بۆ ئەوە منەوت ئەجا دوا ئەوە کە منەڵێم زانیە ئەی ڕسول الله صلی الله علیه وسلم چەنی جەڵد کرد و چەنی ڕەجم کرد هیچ ئێ بۆ ڕوونی ناکەمەوە بڵێم ئەمە تاوانی زینای لەسەرە نەک زینایەکی کردبێ بە داوێنی. ساڕا چۆنە بەرامبەر؟ ئێستا خەڵک زۆربەی چۆن تێگەشتووە هەر بە حاڵ هەر بۆنێ لە خۆی با زینای کردووە بە داوێن ئیدی وا نییە حوکمەکە. ئەی چۆنە؟ ئەگەر بۆنێک لە خۆی با معطر و بابەتانە بۆ خەڵکی نەڕوا دروستە حەدیثی لەسەرە. رسول الله صلی الله علیه وسلم فەرمی طیب النساء ما لا ريح لها ولها لون یا لها لون ولا ریح لها ڕەنگی هەیە بەخۆیەوە کێشەمان نییە نووسێ بەڵام بۆنی نییە بڵاو بێتەوە فەرمێ طیبی ریجال بۆنی پیاوان بەعکسەوە بۆنی ئەڕوا و ڕەنگی نییە یعنی با ئەمەشم بوتا لەگەڵ ئەم حەدیثە و با ڕوونیشم کردایەتەوە بەسی تاوانی زینا نییە بەداوێن کە زۆرێک لە خەڵکی وا تێگەشت یعنی پەشیمانم لە شێوازی گەیاندنەکە باشە ئەگەر ئەوەت لە وتنی حەدیثەکە حەدیثەکە ئەڵێ هەیە بموتە ئەگەر بدوتە ئەم هێرشانەی کە لە ڕابردووە کرایە سەرت پێت وا بوو نەکرایە سەیرکە من ئەگەر باکم لە هێرش نییە باکت با پێی نییە. هەموو هەموو جیهان هێرشم کاتە سەر با بشم کوژن و لە ناویشم بەرن کێشەم نییە باشە لەبەرەوەی من ئاەتێک حەدیثێک شەرحەکەم بەڵام خەفەت ئەخۆم بۆ ئەوەی کە خەڵکێکم ڕەنجان دوورم خستەوە بەوەی کە لە هەموو ڕوویەکەوە بابەتەکەم ڕوون نەکردەوە لەوە لەوە بێتاقەتم لەوە پەشیمانم ئەبوایە وام کردایە یعنی بابەتەکە لە خۆمەوەیە خەلەلی تر یعنی بۆ نمونە ئەو نمونەیەوە بۆ کۆمەڵێک گەنجە باسیەکەم تەلەبەی کولیەی شەریعەن نەسیحەتیانەکەم طبعا بۆ معلوماتە من تا ئێستا نزیکی 600 وتاری خۆم سڕیوەتەوە سڕیوەتەوە ئارە وەڵا لەبەری پەیامەکانت غەڵەت گەیاندووە بەو شێوەیە نەمگەیانوە کابێ شەرعی بێ کەموکوڕی تیا بووە حەقی خۆیم پێ نەیاوە سڕیومەتەوە و ئێستا بە شێوازێکی تر لەناو کتێبە شەرعیەکانا بە جوانتر و وردتر شەرحی ئەکەم. ئەمە بابەتێکە من خۆم ئینکاری لێ ناکەم. بۆ نمونە هەر خۆت وە لەلای ئاماژەت بە ئێمە ئافرەتێکی سفور کرد. بەڵێ بەڵێ باسی ئەوە ویستم بیکەم. ئەوە دوو ئافرەت بوون لەگەڵ دایکیانا هاتن. ئافرەتێکیان کێشەیەکی هەبوو ئیتر قەلەقی بۆ دروست کردبوو بێتاقەتی کردبوو خەوشتی لێ بڕانبوو خەریک بوو بوو بە وەسوەسەی قەهری و ئەمانە تۆزێ دانیشتن قسە و شتمان کرد. دوایی هەستم کرد حیجاب نین لەبەر من لەچکیان کردووە دە بە تایبەت دانەیەکیان ئیتر باسی حیجابم بۆ کرد وتم تۆ بە حیجابەوە ئاوا بە عیبادەت حسابە بۆ تو بۆ شێوەیە و ئەگەر نەیکەی ئەمە ئەحادیثانە هەیە و ئاوا هی ڕەشەت لێکراوەمانە دەست کرد بە گریان ئەو ئافرەتی کەش لەگەڵ یا بوو دەستی کرد بە گریان وەڵای منیش دڵم پڕ بوو بۆ خۆم ئیتر هەستان بڕۆن لە ئەخیرەوە وتی مامۆسا ناڕەحەتمان کردی گەردمان ئازاکە وەڵی بۆیەوە ناڕەحەت نەم بۆ خۆم ناڕەحەت بوو تی بەوتم وەڵی لەسەر مینبەر وامەزانی هەموو سفورێ دژمنی ئەم دینەیە وا هاوارمە کردە سەری و هێرشمە کردە سەر سفوریەت نەمزانیوە کچانێکی وەکو ئەوەی تیا ئەگەر بەو شێوە پێیان بڵێم پەشیمان ئەبنەوە لەوەی بێ حیجاب بوون و هەوڵیش دەدەن حیجاب بکەن. وتم خۆزگا هەر وا بموتایە. ها شێوازەکەم غەڵەت بوو. نا حوکمەکە هەیە کێشەی نییە ئینکاری لێ ناکرێ. بەس شێوازەکەم شێواز سەر جیاوازتر دەربڕینەکەم. بیرەکەی تۆ بۆ ئافرەتێکی سفور. ئینسان ئەگەر بێت و تەمەنی هەڵبکشێ جاری وا هەیە کە ئەهلی تاوان ئەبینێ بەزەیی پێیاتەوە. ئێستا حالیەن من ئەوە نزیکی پێنج شەش ساڵیش ئەبێ ئەهلی مەعاسی ئەبینم بەزەییم پێیان نایەتەوە. جاران ڕقم لێیان بوو. ئێستا بەزەییم پێیان نایەتەوە. منە بوایە جاران ڕقم لە تاوانەکانیان بوایە نەک خودی خۆیان. ئێستا بەزەییم پێیان نایەتەوە بۆم بکڕێ بۆ پەڕی نەرمونیانی ئامۆژگاریانەکەم و هەوڵێم لەو تاوانە دووریان بخەمەوە. بووە بەڵێ غەڵەتیش بووین و ئەمە وەکو بەرچاوڕوونییەک بۆ ئەوانەی کە بەتەمان لە ئایندەیا دەعوە بکەن بە ئاگاداری ئەو خاڵانە بن. حەماس و غیرەت بۆ دینەکە و. یەعنی ئەو بابەتانە زەفەریان پێ نەبا توندوتیژی و توڕەبوون کە هەوڵ بدەن کۆمەڵێک قسە بکەن هەم خەڵک لە دەعوەکە دوور خەنەوە و هەم خۆشیان ناشرین بکەن لای خەڵک و هەم لەو بەینەشا ئەحکامەکان ضایع بێ ئەسڵەن بێتە مایەی گاڵتەجاری بۆ خەڵکیش. ئینسان ئەگەر دان بە هەڵەی خۆیا بنێ ئەوە گەورەییە لە دینی ئێمە.